منهم دنكا حنارا نيوانم لادي وشارا بتشيروكي جرا وجار أموش غاري وقلي زور بيتان اللي أموش ياربن بالصوت وبا وفابر قومو تشيروكا كانم شوانا ميوان تانم شوتان باش شیری نکنم کنی و درم کشت لایک زور باش بند دل خوشم امشیش اتوانم ببما میانی مالا کنتان و کسترجم شو کنی تر سودو زنیاری زور با ایو ببخشم بلان پیشش چی رو که نیتم باب گرم و کاملک سودو زنیاری با ایو ببخشم ام گلانه کلیرن با پکا بیان ازی کورا جان ناو چیم؟ محمد ایتو؟ من ایلیا ایلیا؟ پرسا ایتو کچه جوان؟ ناو چیم؟ رازبر رازبر؟ میلی ایو شانه سی چی رو که کنی دن که نهره کن؟ باله سود تن لبینی و؟ باله من سود دل خوش رو بمگر بردام بتوانم سود به ایو بگنم با پکو بزنی چی رو که هم جارمان بناوی چی وی ورو هاو که سرجم چی رو که کنی تر ایوه چی با ایمه بگره تا چی رو که هم جارمان بناوی پیش برکی نوان کی سالو کربشکا باب زنی پیش برکه لنوان کی سالو کرویشب دا؟ انجامکه چی بوا؟ آیا که توانیوه دی؟ براو بی؟ لدارستانک دا؟ کمالکیان دار حبو؟ کپکوا؟ که تکانیان بسر بر؟ و زور دل خوش بون لگل یک دیده؟ پکوا یاریانه کرد؟ که تکانیان زور بخوشی بسر بر؟ روشک بر یاری کنیا بر یاری آنها پیش بر که ساز کن ام پیش بر که گیان داره کن برزی خواهم بو که بیاوید بش دار بیم و کش بیاوید بش دار نبی یکی لوانه که ایویست بش دار بی کی سال بو و یکی که دی لوانه ته کر بشه و که زنیم کرویشت یکی کلگیان داره تیش را کن و کی سالیش سور هیوشو لسر خوره گا که بمجوره دستکانی لسر زوی که تا انو به هیوشو لسر خوره که آیا پیش بر که کی والو جوره لنوان کرویشگو کی سال دا گر بکره کمیان براو ابن؟ و گوت من کروشت زور خیرار را اکا و کیسال زور هیواشا گر ام دوانا پیش برکیم کن که توانید یکم به؟ کروشت باشا بعد زنی آیا کروشت که براو بوا یا خود کیسال اکا پیش برکی دستی بگرد یکی گلگیان دارکن لدورا وستابو اوی اشمار که کاتی او بید آن دست بگرد لشوینی خواه اوتی یک دو سه بران دستیان کرد برا کرد و گفت من کیسالا که زور لسر خور روی بلام کروش که زور تیش رو بو لنیوی رگادم ام کروش که بیری لو کرده گر سرخیت بشکرد خراب نیا چون که کیسال زور همینو لستر خویا نتوانید هنده بخیرهای ریب کرد هر بویا لجر دارک دا بر یاری دا بحیدو سرخوی اک بشکنه کاتی لجر دارک دا بشوی دا خوچو چاوکانی پمجور خوی لکو تبو و کیسالا کش زور بحیواشی و بحیمنان ری اکرد هموان سریان سرما بو چون لکاتی پیش برکی دا کروش بیر لو اکاتو کب خوه کاتی کروش ککا با آگا هاتوا گوی لا چپلو هاواری بینه رکن بو که هموان هاواریان اکرد سور باشا افرین کی سال تو توانی و براو بی که واته استا که براو بوله پیش برکیه که؟
کیسەڵەکە توانی براو بێ و کەروێشکەکەش لە پێش بڕکێکەدا نەیتوانی سەرکەوتن بەدەست بهێنێت. بەو هۆکاری کە وا بیری کردبووە گەر بخەوێت و دواتر باگا بێتەوە هێشتا کیسەڵەکە نەگەشتۆتە نیوەی ڕێگاکە. بۆیە ئەو هەرتوانێت براوە بێ، بەڵام بەداخەوە کاتێک کەروێشێک باگەهاتەوە ئەوەی بینی کیسەڵەکە توانیوێتی براوە بێت. ئێستا هەمووان ستایشی کیسەڵەکەکەن یاخۆد دەستخۆشی لە کیسەڵەکەکەن بۆی کە توانیەتی لە پێش بڕکێکدا لەگەڵ کێشدا لەگەڵ کەروێشک کە گیاندارێکی تیژڕەوە توانیوێتی براوە ببێت. کەروێشکەکەش زۆر خەمبار بوو بۆی کە نەیتوانی براوە بێ و ئەمەش دەرەنجامی ئەوە بوو کە کەروێشک بێباک بوو و بیری لەوە نەکردەوە کە کارەکەی خۆی بەباشی ئەنجام بات و ڕۆشتە ژێردارێکە و بیری لەوە کردەوە کە پشوو بات. بەڵام کاتێک چاوی کردەوە ئەوەی بینی کە کیسەڵەکە کاژەڵێکی زۆر لەسەر خۆ هێواشە توانیوێتی براوە بێ. ئێستا کەروێشک خەمبارە و دانی باڵەکەی خۆی دانا و بڕیاریەوە کە هیچ کاتێک کارێکی لەو جۆرە ئەنجام نەهاتەوە. بۆیە گوڵەکانم ئێوەش بەردەوام بیر لەوە بکەنەوە کە کارەکانتان لە کاتی خۆیدا و زۆر بەباشی ئەنجام بن و هیچ کاتێک کارەکانتان دوامەخەن. بۆیە ئێوەش وەکو ئەم کەروێشکەتان لێنێت کاتێکە هەستان بەوە کرد ئێوە کارەکەتان بەباشی نەکردووە خەمبار بن و بێتاقەت بن بۆ لە دەزیانی ئەو کارە یاخود بۆ شتێک کە ئێواتانێ. هیوادارم سەرجەم چیرۆکەکانم سوود بێەوە بگێنێت شیرینەکانم پێشەوەی کۆتایی با بڕگەیەم جارم بێنم پێم خۆشە. زۆر سپاسی چاوی گەشتیاری بکەم بۆ دابینکردنی ئەم کارتیاریکردنانە بۆم گوڵە جوانانەی کە لەگەڵماندا بەشدار بوون. گوڵە جوانەمە بە باوەڕەکانە ئەزیزانم ئێوە ئێستا توانن سەردانی چاوی گەشتیاری بکەن و لە کەشە دەڕفێن و ئارامەکەیدا کاتەکانتان لەگەڵ خێزانەکانتان بەسەر بەرن و هەروەها سوودمەند بن لەسەر جەمیارەکانی ناو چاوی گەشتیاریش. شیرینەکانم من سەرجەم شۆکان ئەو بیریەوە خەمۆ کە ددانەکانتان لە بیر مەکەن کە بڕۆن و ددانەکانتان پشۆن بە فڵچەوە بیری ددان و بچنە لای دایە و با بۆ خوشک و براکانتان شەو شادیان لێ بکەن. پێشەوەی بنون منەوە لە بیناکەم شەو شاد لە ئێوە بکەم. پێتان ئەڵەم شەوتان شاد. هیوای خەوی کارام بۆی و ماڵاو بە هیوای دیدار. منم دەنکە هەنارە میوانم لا دێو شارە بە چیرۆکی جۆراو جۆر ئامۆژگاری و پەندی زۆر پێتان ئەڵێم هوشیار بن دڵسۆز و باوفا بن بۆ مو چیرۆکەکانم. Sure.